ئەمسانە بچکۆلانە. بووکەڵەکەی چەند جوانە. بووکەکەی بەر خۆلەیە. سپی کەلە و نیانە. دانی بەر خۆلە وردە. شیرە خوا وردە وردە. کە تر شیری دایکی خوارد. یاریەکا لەو گردە. دەنگی گۆرانیەکەم بۆ زیاکەن. ئەمسانە بچکۆلانە. بووکەڵەکەی چەند جوانە. ئەمسانە بچکۆلانە. بووکەڵەکەی چەند جوانە. بووکەکەی بەرخۆلەیە. سپی کەلە و نیانە. بووکەکەی بەرخۆلەیە. سپی کەلە و نیانە. سەیری کەن چەند سەوایە. هەر وەکوو سانەوایە. سەیری کەن چەند سەوایە. هەر وەکوو سانەوایە. کە برسی بێ ئەڵێ شیر ئەخۆم بۆم بێنەدایە. دانی بەر خۆلە وردە. شیرە خوا وردە وردە. کە تێر شیری دایکی خوارد. یاریەکا لەو گردە. بەڕاستی خۆش بوو گۆرانیەکە. کوا چەپڵەکانتان؟ ئەزانم من زوو شتم بیرەچێتەوە، بۆ خۆی تۆزە گۆرانیەکەشم بیرچەوە، بەڵام بۆ سەبا بۆتان بڵێمەوە. یەک پێم بڵێن، یەک دوو سێ بۆی کە بۆتان بڵێم. یەک دوو سێ. ئەم سەنا بچکۆلانە، بووکەڵەکەی چەند جوانە، بووکەکەی بەرخۆلەیە، سپی کەلە و نیانە، دانی بەرخۆلە وردە، شیرە خوا وردە وردە، کە تێر شیری دایکی خوارد، یاریەکە لەو گردە. بەرخۆلە دەباعێنێ، دەنگی ناسک دەردێنێ، بە دەنگی بەرخۆلە کە سانە سانە خان پێکەنێ. سانە خان پێی وایە کە گۆرانی ئەڵێ بەرخە، زوو زوو پێی ئەڵێتەوە بیڵێوە گۆرانیەکە، بیڵێوە گۆرانیەکە، تەرەرەن. ئەر ئێ گوێتان لە دەنگی چەپڵە بوو؟ کوا من گوێم لە دەنگی چەپڵە نەبوو. بینەرەکان بۆچی؟ خواحافیز. چەپڵم بۆ لێن؟ چەپڵە تیا بوو بەس وانە؟ خەنەکە ئەو چاوم لە بینەرەکانە، ئەوان چەپڵە لێن. زۆر زۆر سپاستانەکە، زۆر سپاس. بەڵێ ئازیزانم، ئەم گۆرانیە تایبەت بوو بۆ ئێوە، بۆ دەستپێکی ڕۆژەکەمان و دەستپێکی بەرنمەکەمان. سڵاوتان لێبێت، چۆنن؟ بەیوام زۆر زۆر باش بن. دڵخۆشم کە لەگەڵتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم. بەرنامەی ژیری و دیاری هەروەکو ئەزان و هەروەکو هەمیشە بۆم باسکردن و بە مناڵەکان ئەڵێمەوە، لەشیانە پرسمەوە، ئەوانیش ئەزانن کە وەڵامم بەنەوە. هەموو یەک شەمە و سێ شەمە و پێنج شەمێک ساعت 4 بۆ 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابین بۆ ئەوەی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەینەوە، دیاریان پێشکەش کەین. بۆیە ئەڵێین زۆر زۆر سپاس بۆ ئایکی و بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێ جوانەکانمان. ئینجا یەک دنیا پرسیارم ئامادە کردووە، یەک دنیا مەتەڵم ئامادە کردووە. بۆسە با مەتەڵێک بڵێم، بزانم بینەرەکان ئەتوان وەڵامان بەنەوە. ئەمە چییە؟ ئەمە چییە؟ کەس نایزانێ؟ نەتانزانی؟ زۆر ئاسانە. ئەمە چییە؟ نایزانن؟ ژیری دیاریە. چەپڵێکی بێز بە خۆتان. باشە، ئینجا ئازیزان لە هەر جێیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. یەکەم پەیوەندیمان با بزانین ئاڵی چۆنە. ئەلو. ئەلو. ئەلو ئاڵی چۆنی؟ باشم. چەنێک؟ من ناوم ئاڵەیە. ناو ئاڵەیە؟ ئاڵێ چۆنی؟ باشم. یاخوا باش بی. ئاڵێ لە کوێ لەگەڵمانای؟ لە بازیانەوە. لە بازیانەوە ئاڵێ پەیوەندی پێوە کردوین بینەرەکانمان. ئەی چەند ساڵی؟ شەش. ئەی تەمەن درێژ بی یاخوا. ئاڵێ تۆ ئەزانی ئەو گۆرانیەی کە من وتم ناوی چی بوو؟ ئۆژ مەتەڵە. بەرخۆلە. ناوی بەرخۆلەکەی سانا بوو. ئەو چۆن زانی و چەپڵێکی بەهێز. زۆر باشە ئاڵێ شتێکت بۆ ئامادە کردوین یان بڕۆین لای چەرخەکەمان. پێشەوەی بڕۆینە لای چەرخەکەمان من شتێکت لێ پرسم کارتەکەی دەستم پێ نییە پێمە یان پێم نییە ئەیبینی پێم نییە ئەنجا لە شوێنێک شاردوومەتەوە ڕەنگەکەی سەوزە وەرم با بڕۆین بۆ لای زانمەزانێ لەناو بۆکسێکا شاردوومەتەوە وتم بزانم ئاڵێ ئەتوانێ بیدۆزێتەوە ئاڵێ لەناوی کەرەشکەکەیە کەروێشکێک ژمارەکان نییە؟ ژمارەکانە یەکێک لە ژمارەکانە ژمارەیەک نەنەنا ژمارەیەک نییە ڕەنگی سەوزە خۆمەتەڵێکی زۆر ئاسان ژمارە پێنج ئەوە چۆن زانی دەستی منە بینی نا کاتە با بڵێن یەک دوو سێ یەک دوو سێ تیایی بوو ئەنجا با بینە لای ئاڵێ بۆی کە پێمان بڵێ یەک دوو سێ و چەرخەکەمان بسوڕێنینەوە. یەک دوو سێ. دەست خۆش. ئاڵێ ئەدای کام بڕگەمان بۆ دەرچوو؟ ئەها ئەوەی کە ئەڵێی گوڵ یان فت ئەزانین کامەیە؟ نا. نازانی ئەو یاریە کامەیە کە ئەبێ بڵێی گوڵ یان ئەم لێ نییە. یاری کڵاوێنە کڵاوێن. نا ئەم لێ نییە. حەز لێ نی ئاخر چەرخەکەمانەوەی بۆ دیاری کردوین خۆ هیچ هەڵبژاردنێکی ترمان نییە. دەی با بڕێن لای بڕگەکەمان بە هیوای بەختێکی باش ئەجا ئاسانە بۆچی حەز لێ نییە بڕگەیەکی زۆر خۆشە یاریەکی زۆر بەچێژە لە ژمارەیەکەوە هەمانە تاوەکو ژمارە هەشت دوو جاری ژەتوانی بڵێ گۆڵ ئەوانی ترەتوانین بڵێ فت ئەگەر گوڵ هەڵبژێری واتە تایەتی ئەگەر فت هەڵبژێری واتە تای نییە ئەجا با بزانین دیارەکەمان لە کام کڵاوەیە. سێ. سێ چی بێت؟ سێ چی لێ بێت؟ گوڵ بێت فت فت باش فت دەست خۆش زۆر ڕاست بوو ژمارێکی ترمان پێ بڵێ. ژمارە چەند؟ شەش. شەش چی بێت؟ شەش چی بێت؟ گوڵ یان فت؟ ئاڵێ. فت. فت. یەک دوو سێ. زۆر ڕاست بوو شەشیش تیای نەبوو هەر بژیت. ئه. ئێستا ژمارێکی تر بڵێ. ژمارە حەوت. ئه ژمارە حەوت چی بێت؟ گوڵ. گوڵ؟ دڵنیا نییە ئەڵێ کەواتە با بزانین حەوت گوڵە یەک دوو سێ تیای نەبوو یەک گوڵی ترت ماوە کەواتە یەک چانسی تریشت هەیە یەک هەلی ترە هەیە ژمارێکی تر ئێستا لە سیانە بوو لە حوتانە بوو چۆن؟ یارمەتی بدە. ئەم ڕاستی منیش نازانم لە کامەیایە ئەخۆ من ناتوانم سێریشیان کەم لە ناو شاشەیە ئەگینا بەخوا ئیستا سێرمانە کرد ژمارێکی تر. ژمارە دوو. دوو چی بێ؟ فت. فت. یەک دوو سێ ژمارە دوو فت. وەڵا ڕاست بوو ئەزانی ئاڵێ زۆر باش لێناوتە تا ئێستا ژمارێکی تر بڵێ. سەرباتەوە. ئاڵێ. ژمارە پێنج. ژمارە پێنج چی بێت؟ گوڵ. گوڵ ئەمە کۆتا گوڵتە باش بە هیوای بەختێکی باش باش بە هیوای بەختێکی باش ئەویش ئەڵێ باش یەک دوو سێ با بیکەینەوە. وڵات تای نەبوو بەڵام زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانە بووی ئاڵێ زۆر زۆرم خۆشەی ئاگاداری خۆت بەخوافیز ئەزانن من زیاتر پێم ناخۆشە لە مناڵەکان کە ناتوانم بیبەنەوە هەرچەنە بەرنامەی ژیری و دیاری بەردەوامە لە بەرەوەی کە هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیە گەتوانن لە سعات چوار پەیوەندیمان پێوە بکەن هەتاکو سعا پێنج بۆ ئەوەی کە چانسی خۆیان تاقی بکەنەوە یەکێک لە دیارەکانیان بۆ دەرچێ ئینجا ئاڕۆینە لای هاوڕێکی ترمان ئاڵتون ئاڵتون ئەلو ئاڵتون چۆنی ئەو تۆ لە کوێی تەنێک بە دواتا گەڕا ئەلو ئاڵتون تخوا جوابم بەرەوە چۆنی باشم. چەنێک باشیت؟ زۆر. تۆ ئەبێ زۆر زۆر باش بی وانییە؟ بەڵێ. پێم خۆشە کە زۆر باشی لە کوێ لەگەڵ مانای ئاڵتون؟ هەولێر. لە پایتەختەوە پەیوەندی پێوە کردووین وتم بەشکم لە سلێمانی بی بێم بۆ لاو بەس قەیناکە زۆر دووریش نیت. چەند ساڵی؟ دە. دە ساڵی ئەی تەمەن درێژ بی سەیری بەرنامەکەمانەکەی؟ بەڵێ. ئەی چۆنە بەرنامەیەکی چۆنە بەلاتەوە؟ خۆشە. بە دڵتە؟ بەڵێ. پێم خۆشە. ئەی کام بڕگێت زۆر حەز لێ؟ ئەلو؟ پۆلەکان. پۆلەکان. باش. ئەی با پرسیارێکی تر لێکەم تۆ زانی بەرنامەی ژیری و دیاری چەند شەمبان و چەند شەمبانە؟ یەکشەمان. ئێ. سێشەمان. ئێ. پێنجشەمان. هەر بژیت وڵا زانی چەپڵێکی بەهێز بۆ ئاڵتون. دووبارە من گیان لەگەڵ نەخۆشیم. ئاڵتون تۆ گوێت لەگەڵ چەپڵە بوو؟ ئێ ئاڵتون وەرە با من و تۆ یاریەک بکەین. بەڵێ. ئینجا یاریەکە چی بێ؟ یاری وشەکان بێت یاری ڕەنگەکان بێت یان یاری دەست بە دیوارە توانی چاوشار کێ بێ دانە وەرە با یاری هینکەین یاری وشەکان دەست پێ بکەین؟ بەڵێ. دەست پێکەین من وشەیەک ئەڵێم تۆ نمونەیەک ئەڵێی دواتر پێچەوانەیەکینەوە یاک دوو سێ پیتی ژ. ژ وەکو چی؟ ئێستا تۆ پەیوەندیشی کردووە. ژوشک. ژوشک؟ ژیشک؟ ژیری و دیاری. ژیری و دیاری هەر بژیت. زۆر باشە ئاڵتون زانیت ئەنجە تۆ پیتێک بە من بڵێ پیتێکی ئاسان پیتێ ت بەڵێ ت ت زۆر قورسە ت ئەبێ کێ ناوەکەی بە پیتی ت دەست پێ بکات نازانم. خۆمم؟ ها خۆم خۆم تەوار. بەڵێ. کەواتە چەپڵێکی بەهێز بۆ من و ئاڵتون. ئاڵتون گۆرانیەکە بۆ ئامادە کردوون یان بڕۆینە لای چەرخەکەمان؟ گۆرانیم ئامادە نەکردووە با بچین بۆ لای چەرخەکان. کەواتە با بڕۆین بۆ لای چەرخەکەمان. بەس بە پێ بڕۆین یان بە سەیارە؟ بە کامیان بڕۆین ئاڵتون؟ بە پێ. بە پێ باش. کاتە پێمان بڵێ یەک. یەک دوو سێ. سێ. دەست خۆش. ئێمە هەموو شتەکانمان بە یەک دوو سێ ئەکرێت. چەرخەکەمان، بۆکسەکان، پۆلەکان، بڕگەی پۆلەکانمان بۆ دەرچوو. ئاڵتون لە پۆلی چەنی؟ دەرچی بۆ چەند؟ دەرچی بووم بۆ پێ. دەرچووە بۆ پۆلی پێنج کاتە بۆکسی ژمارە چوارەکەینەوە ئەجا ئەم یەکسەر ناکرێتەوە داخراوە ئەبێ شتێک بڵێ بۆی کە بکرێتەوە. یەک دوو سێ. هەر بژیت ئاڵتون. ئادی بابزانین. پرسیاری چوارەم. بەڵێ. بۆت خوێنمەوە؟ بەڵێ. ئەگەر نەیخوێنمەوە نابێت ئەو کات. پرسیاری چوارم. بیخوێنمەوە؟ بەڵێ. دەبا بۆ خوێنمەوە. ئەو مادەیە ئەو مادەیە کە شێوەی ئەو دەفرە وەردەگرێت کە دەکرێتە ناوی. ئەو مادەیە چییە کە شێوەی دەفرێک وەرەگرێت کە ئەکرێتە ناوی بۆ نموونە پەرداخ بێت، قاپ بێت، مەنجەڵ بێت، ئەو شێوەیە وەرەگرێ. ئەو مادەیە چییە؟ شلە یان ڕەقە یان گازە؟ مادەی شل وای لێیە یان مادەی ڕەق وای لێیە یان مادەی گاز وای لێیە؟ ئاڵتون بیری لێکەیتەوە؟ بەڵێ. تۆ کاتەکەشمان ڕۆی زۆر زۆر ئاسانە ئەمە چییە کە شێوەی ئەو مادەیە چیە کە شێوەی ئەو دەفرە وەرەگرێت کە ئەکرێتە ناوی بۆ نمونە ئەیکەیتە پەرداخێکەوە ئەو شێوەیە وەرەگرێت. ئەگەر پەرداخەکە بازنەیی بێ ئەو شێوەیە وەرەگرێ گەر درێژ بێ ئەو شێوەیە وەرەگرێ ئەگەر بیکەیتە عەرزەکە ئەو شێوەیە وەرەگرێ ئەمە چییە زۆر ئاسان. شل. شل. بەڵێ. ئافەرین وەکو ئاو ئا ئاو کەیکەیتە پەرداخەوە ئەو شێوەیە وەرەگرێ کەیکەیتە کەواتە بۆمان سەوز بکەن. بەڵێ. چۆن لە دەنگی چۆپڵەیە. دەستان خۆش بێ هەر بژی ئاڵتون. خوات لەگەڵ زۆر خۆشحاڵ بووین کە لە هەولێرەوە پەیوەندی پێوە کردبووین ئاڵتون ئینجا براوە بوو ئەنج دیاری پێشکەشەکەین ئینجا دیارەکەی بۆ ئەنێرین بۆ شاری خۆشەویستی هەولێر ئەویش لە ڕێگەی نووسینگەکانمانەوە ئاڵتون ئەتوانی دواتر وەری بگری پیرۆزیشت بێ زۆر سپاس بۆ ئایکیو. ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 0313. ئێستا یاری چاوشارکیەکەین یاری چاوشارکیەکەین لەگەڵ لیا بڵێ یەک دوو سێ با خۆم بشارمەوە یەک دوو سڵاو. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش بەرنامەکەمان کۆتایی پێ هاتووە تۆ کەی پەیوەندیو کرد؟ خێر. ئەلو. ئەلو. گاڵتاکەم تۆ من نابینیت؟ خۆم شاردۆتەوە یاری چاوشارکێو لەگەڵەکەم دەی بم دۆزەرەوە من لە شوێنێکی زۆر باشا خۆم شاردۆتەوە. لای چەرخەکەیت. لای چەرخەکەم؟ بەڵێ. نانا لای چەرخەکە نیم لە شوێنێکی تر لە شوێنێکی زۆر گەورە خۆم شاردۆتەوە. نازانم. نام بینیت؟ دەی با خۆم ئاشکراکەم ئەوەتام. وەڵای زۆر ئاسانە. ئەوەتام. ئەوەتام. ئەنجا چۆنی؟ چی؟ ئەوە چاومە ئا ئیستای بینێ ڕاستە. دارتەوە گۆرانین بۆ بڵێم. ئەجا بۆ خۆی ئەمرم لە خۆشیە. ئەگەر گۆرانیم بۆ بڵێ ئیتر زۆر پێکەنم ئەمڕۆ هەتا ئاخەوەم هەر پێکەنم هەر پێکەنم هەر پێکەنم هەر پێکەنم دوای ئەڵێن ئەو بەچی پێکەنی ئەڵێم زۆر دڵخۆشم لە بەرەی کە ئەو هاوڕێمان گۆرانی با ئەبتەوار گۆرانی بڵێم بۆت. بەڵێ بەڵێ بەڵێ. نەورۆزە مەستم بە نەغمەی بولبول مەستم بە عەتری وەنەوشە سومبول شادم بە ئاگری ڕووباری بەفرین سوورم بە ژڵپەی شاخ و زیوی نەورۆز نەورۆز جەژنی نەورۆزتان پیرۆز. ئەی دەست خۆش زۆر تایبەت بوو خۆزگە نەورۆزە ئاگرمانە کردەوە ئەچوینە دەرەوە سەیرانمانە کرد تۆ حەزی لە سەیران کردنە؟ جلی کوردیش دەکەین. ئەو کاتە جلی کوردیشمانە کرد بە دڵنیاییەوە باشە پێم بڵێ حەزت لە سەیران کردنە؟ بەڵێ. ئەی حەزەکەی چی بەری لەگەڵ خۆتا بۆ سەیران کردن ئەگەر بێت و بەپەلە بڵێن ماڵەوەتان سەعاتێکی ترە چین بۆ سەیران تۆ خێرا چی کۆکەیتەوە چیە بەی لەگەڵ خۆتا سێ شت سێ شتم پێ بڵێ کۆکەمەوە. جل کۆکەیتەوە؟ جل کوردی. ئا جلی کوردی بۆی لەوێ وێنە بگرێ ئێ ئەوە جلی کوردی و برد چی ترە بەی؟ خواردن. خواردنی شەبات ئافەرین ئەی چی ترە بەی؟ نەوەکو لێ برسی بن. شیرینیش. شیرینی شەبات چەند جوانە ئەی منی بیر چوو منە بیر چوو بمبەی لەگەڵ خۆت. بە توش دەکەم. ئەی منی شەبەیت؟ بەڵێ. دە باشە دەست خۆش بێ. سەیرانێکی چەند خۆشە کەی بچین؟ تازە گەرمیشە ئەزانی با بڕۆینە لای تۆپێنیش دەکەین. تۆپێنیش دەکەین. جا من زۆر باشم لە یاری تۆپێنە بەس ئەگەر بێت و لە شوێنی خۆمە بۆستم یعنی گۆڵچی بم چکە ناتوان بجوڵم. با بڕۆینە لای چرخەکەمان پێمان بڵێ یاڵا. یا. حەزم لە جیاوازی حەزم لە کڵ حەزم لە جیاوازی وێنەکانە. حەزت لە جیاوازی وێنەکانە خوایە گیان جیاوازی وێنەکانمان بۆ دەرکەن بڵێ ئامین. یەک دوو سێ. یەک دوو سێ. پێمانەڵێ دووبارە هەوڵ بەنەوە کاتە با دووبارە بڵێینەوە یەک دوو سێ. سێ. بیرکاری. ئەتوانم بیگۆڕم؟ ناوەڵا نەوەڵا ناتوانین. لەبەرەوەی بڕگەیەکی زۆر ئاسانە ئەنج دوایی چرخەکە تووڕە بێ لێمان بڵێ من هەر ئەگۆڕن ئەگۆڕن دوایی لە ئیشەکەوێ ئیتر چی بکەین ئەبێ بڕۆینەوە بەرنامەکەمان کۆتایی پێ با عاجز نەبێ چرخەکەمان باش بڵێ باش. بەڵێ. ئەنج بڵێ چی بڵێ چی تۆ بڵێ چی؟ چی؟ ئێ سێرکە ئەم بڕگەیەمان زۆر ئاسانە ئنجا بۆشت باسەکەم کە چۆن بگەی بە ژمارە ڕاستەکان و دواتر ئەمەوێت بیگۆڕم. ئاخر گۆڕینمان نییە. سێرکەی سێ نازانم دادە تەوار. بۆ تۆ چەند ساڵیت؟ حەوت ساڵم. ئەی تەمەن درێژ بی. نا نا باشە تەمەنەکەت گونجاوە ئینجا لە ماڵیشەوە ئەتوانن هاوکاریت کەن ئینجا منیش تۆزێ هاوکاریت ئەکەم ئیتر تۆزێ لە من و تۆزێ لە ئێوە ئیشەڵای بیتەوە. باش. تا ئێمە دوو هەڵوژەمان هەیە ئینجا دوو هەڵوژەکە ئەکاتە 16 واتە ژمارە یەک هەڵوژە چەنە؟ چەند کەڕە دووەکاتە 16؟ هەشت و هەشت. هەشت و هەشت؟ سەیرەکە چەند زیرەکیت. ئەکات. زۆر باشە زۆر باشە. ئەکاتە 16. ئەی بژی دەست خۆش. ئەنج ژمارە هەشت کۆی کەیتەوە لەگەڵ چەنە ئەکاتە 12. ژمارە هەشت. چوار. چەند؟ چوار؟ چوار. سەیرەکە وەشی زانی. ئێ. ئێستا دوو ژمارەکەمان زانی ژمارەی کۆتایی ماوە کە بزانی ژمارە چەند چواری لێ دەرکەی ئەکاتە سێ ژمارە چەند چواری لێ دەرکەی ئەکاتە سێ ئەب پەنجەی دەستێ ئەتوانی دیاریکەی بیزانی. سانەکە حەوتە. وەڵا ئەوەشی زانی. با کاتەکەمان بڕوات. ژمارەی کۆتایی. براوەیە. ئێستا حەوت لەگەڵ هین هەشت لەگەڵ چوار لەگەڵ حەوتەکەمان چەنەکە؟ 19. سەیریکە سەیریکە باش بوو بڕگەکەمان نەگۆڕی زۆر ڕاستە دەستەکانتان ئەی بژی دەست خۆش هاوڕێ جانەکان پیرۆز بێ زۆر خۆشحاڵ بووم کە براوە بووی ئازیزانی من بڵێن چی جا بڵێن چی ئێ سێرکەن ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 خێرا بینوسن جارێک کەش بۆتان نەخوێنمەوە 0770 460 9999 یاخود 0751 849 03 13 هەوڵ بەن منیش لە دوای پشوویەکی زۆر کورت ئەگەڕێمەوە بۆ لاتان. ئەخۆ من خۆم شاردبۆت دیارم وانە تۆش هەست ناکەی دیار نەبم. دووبارە سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن ئێستا چۆنن شەڵا زۆر باشە بن و بە دڵخۆشیەوە سەیری بەرنمەکەمانەکەن بەڵێ خۆشەویستانم ژمارەکانم بۆ خوێندنەوە خۆ بیرتان ماوە 0774 69999 یاخود 0751 849 03 13. دووبارە زۆر سوپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ کە هەمیشە مناڵەکانی بیرە و دیاریان بۆ ئامادەکات ئینجا ئەڕۆینەوە لای پەیوەندەکان. فیردەوسمان لەگەڵە ئەلو. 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 چۆنی فیردەوس گیان باشی؟ باشی سەلامەتی. ئەوە تۆ لە کوێیت؟ وەڵا بیرمە کردی نە دەنێ هەیە نە ڕەنێ هەیە لێمان ناپرسیدەوە بۆچی؟ من شەنێکە تەلەفۆنەکەم ئێوە هەڵی ناگرن. ئا خەتای ئێمەیە؟ وەڵی نەمزانی بوو داوای لێبوردنەکەین ڕاستەکەی لە برۆی کە هەمیشە پەیوەندیەکان بەردەوامیت بۆمان بۆیە تۆزێک هەنێ جار تۆزێک سەختە بێت تا وەریەگرن بەڵام قەیناکە ئەمڕۆ لەگەڵمانای زۆر زۆر خۆشحاڵین کاتە چەپڵێکی بۆ بەهێز بۆ فیردەوس کە ئەمڕۆ لەگەڵمانە بەدڵم چەپڵەکەمان بەڵێ. ئەمجا پێمان بڵێ لە کێوە لەگەڵمانای چەند ساڵی؟ لە چەمچەماڵەوە 12 ساڵم. زۆر خۆشحاڵین وەرە با مەتەڵێک لێ پرسم. دەی. ئەمە چییە؟ چاوی نییە بەڵام ئەگری، قاچی نییە بەڵام ئەڕوات. ئێوە نایزانن؟ هەور. هەور؟ وەڵا زانی. ئافەرم. ئەوە چۆن زانی؟ وەڵا. وەڵا زیرەکی. چاوی نییە، بارانە بارێ خۆ چاوی نییە، ئەواتە ڕێ و چاوە. زۆر ڕاستە باشە با مەتەڵێکی تر لێ پرسم زام ئەمەیانە زانی ئەمە کێیە؟ هەموو یەکشەمە و سێشەمە و پێنجشەمەیەک بەرنمەی هەیە و بەرنمەکەشی ناوی ژیری و دیاریە. جادەتەوە؟ وەڵاوەشی زانی با مەتەڵێکی تر پرسم مەتەڵی تر بۆسە ئەی ئەمە چییە؟ ئەمە چییە؟ چی پێ ئەڵێن؟ خۆی ئەشارێتەوە هەنێ جار ئەزین چییە؟ خۆی هەر منم؟ ئەوە چۆن زانیت؟ وڵای زۆر زیرەک. ئافەرم باشە تۆ مەتەڵێکی ئاسانە زانی بە من بڵیت زانم منیش دەتوانم وەڵامی ڕاست بڵێم یان پرسیارێک ئەشتوانی مەتەڵەکان وەکو من خۆت دروستی کەی. Evet. ئێ. ئەوە چییە؟ لە سەعات چوارەوە تەلەفۆنەکە هەڵی ناگری. چەند جوانە لە سەعات سێوە سەعاتێ پێشەوە. ئەوە تۆی فیردەوس؟ بەڵێ. کەواتە چەپڵێکی بەهێز. لە سەعات سێوە. قەیناکە تەواو ئیتر بە هاوڕانی پشت کامێرا ئەڵێم ئاگایان لە تەلەفۆنەکان بێ سەعاتێ پێشەوە. بەڵام سێرکە فیردەوس ئێمە هەمیشە بەردەوامی لە وەڵامدانەوە و ئاگاشمان لە تەلەفۆنەکانە جاری وایە 40 دقە پێش بەرنامەش تەلەفۆنەکەن بەڵام پێیان ئەڵێن کە کاتی زۆر زۆر ماوە ئەبێ چاوەڕێ بکەن زۆر بۆیە دایمەن لە کاتی خۆیان تەلەفۆن کەن و بە دڵنیاییەوە ئێمەتان لەگەڵین بۆ ئەوەی کە وەڵامتان بینەوە و جوابی هەر هەمووتان بینەوە دڵخۆشتان بکەین. چی؟ بچینە لای چەرخەکە. ئەی خۆ بیرم چوو بۆ چەرخەکە ئەوە لە کوایە؟ هەر بیریشم نەمابوو چەرخوشتمان هەیە خەریو بڵێم با بڕینە لای مەسەڵێکی تر. یەک. یەک دوو سێ. با بزانین چیمان بۆ دەرەچێ. یەک دوو سێ. سێرکە چیمان بۆ دەرچوو؟ ئەیبینی؟ بەڵێ. ئەزانی چ بڕگەیەکە؟ دۆزینەوەی ناوەکە؟ نا. جیاوازی کامەیە؟ وێنەکان. جیاوازی وێنەکان هەر بژی. بڕۆینە لای وێنەکەمان؟ با بڕۆین. حەزت زۆر لەم بڕگەیە بوو کەواتە پێم خۆشە کە ئەم بڕگەیەت بۆ دەرچوو ئینجا با تێبگەێنم پێشەوە سێکە کە وێنەکەمان هاتە سەر شاشە هەردووکی لەیەکەچێ بەڵام ئەبێ سەرنجێکی زۆر باش بی بۆ ئەوەی کە پێنج جیاوازی یاخود زیاتر بدۆزیتەوە ئینجا ئەم بڕگەیەمان زۆر باشە بۆی کە مناڵان سەرنج بن و بزانن کە کامێ لە کوایە ئەنج جاری وای دۆزنەوە جاری وایە نایدۆزنەوە بەس بە هیوام کە تۆ بتوانانی پێنج جیاوازی یاخود زیاتریش بدۆزیتەوە. باش ڕێکەوتین؟ بەڵێ. کەواتە بڵێن یەک دوو سێ؟ با بڵێن. بۆی کە گەورە بێت. یەک دوو سێ. سێ. وێنەکەمان ئاسانە وێنەیەکی دووبارەیە. وێنەکەمان پێنجشەممەکەی تر ڕۆژ زۆر ئاسان. ئا چەترەکەی دەست ئاسکەکە ڕەنگ جیاوازە. یەک. زەڕافەکەی لێ نییە. هەر بژیت دوو. کڵاوەکان کەنگەرەکە. ئافەرم سێ. ئەڵێی تۆ ئەو مناڵەی پێنجشەممە بووی عەینەن خۆی ئەیڵێتەوە چیتر؟ گوڵەکە. هەر بژی چوار. اینجا شێرەکە شتێکی کەمە لە وێنەیەکی ترە. کلکی. کلکی. کاتە پێنج و چەپڵێکی بەهێز. دەست خۆش فیردەوس گیان براو بووی پیرۆز بێ زۆر زۆر خۆشحاڵ بووم خوات لەگەڵ ئاگاداری خۆت بە. خواحافیز. مناڵێکی ترمان لەگەڵایە مناڵێکی زۆر ژیر و جوانە ئەزان ناوی چیە؟ پێتان بڵێ ناوی ئێلایە ئێلا بەڵێ چۆنی؟ باشی ئەوە خۆتمان لەگەڵای؟ بەڵێ تۆ ئێلای؟ بەڵێ ئێلا پێمان بڵێ لە کوێوە پەیوەندیت پێوە کردوین؟ لە سلێمانیەوە. زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵیت؟ تەمەنم نۆ ساڵە. تەمەنت نۆ ساڵە تەمەن درێژ بی. باشە ئێلا پێم بڵێ ئەم تو گۆرانی خۆشە زانی هەستەکەم دەنگت زۆر خۆشە وەکو خۆم. بەڵێ. ئە گۆرانی چیە زانی وەرە با بێک و گۆرانیەک بڵێ بۆی کە بینەرەکانیشمان دڵخۆش بن. گۆرانیەک بڵێم؟ بەڵێ. هەی سواترەی چاو ڕەشم چاو ڕەشم هەمیشە ئاڵ و گەشم ئاڵ و گەشم بەرزی لێو منداڵی. زەمانی ترش و کاڵی دەشتی لێیە و منداڵی تەمانی ترش و کاڵی کاتێ کە هاوین دادێ تامین و شیرین دەبێ ئەوسام هێنن بۆ شار لەگەڵ هەنجیر و هەنار ئەوسام هێنن بۆ شار لەگەڵ هەنجیر و هەنار منیش وەکو میوەکان میوەکان دەبمە خۆراکی هەمووان خۆراکی هەمووان منداڵانی خۆشەویست خۆ چیرۆکی منتان 20. دەست خۆش زۆر تایبەت بوو. ئەنجا ئەو گیان. تۆ پیری من هاتم بۆ فاملی مۆڵ بۆ لای تۆ. بەڕاست هاتی بۆ فاملی مۆڵ بۆ لای من کام هاوڕێمان بووی ئادی بیرم خەرۆ. ئەدی بیرم خەرۆ چۆن هاتی وتمان چی هەدیشم بۆ هێنای بازنم بۆ دروست کردبووی خۆم ئۆی کە جوانە ئەوە هەمویانم هەڵگرتووە لە لامە یەک کەنتۆری گەورەم داناوە بۆ ئەو شتانە ئیتر پڕە لە ڕەسم لە بازن لە دیارەکانی ئێوە اینجا ئەگەر ڕۆژێک تۆزێک بێتاقەت بم ئەڕۆم سێریەکەم ئیتر زۆر دڵخۆشە بم ئێوەم بیرەکەوێتەوە بەڕاستی زۆر زۆرم خۆشەوێن زۆر خۆشحاڵ بووم ئێلا داد تەوار گیان. ئەها من وێنەکەم بۆ تۆ ناردەوە کە وێنەمان گرتبوو بەیەکەوە. وێنەشمان گرتووە بەیەکەوە بێت چەند جوان بێت لە لای منیش هەیە بیرمە زۆرم خۆشەویت. منیش تۆم زۆر خۆشەوێت. قوربانە بم بڕۆینە لای چەرخەکەمان بۆ خۆشەویستیەوە. بەڵێ. با بڕۆین. کاتە با بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. بەسکم بڕگەیەکی چێژبەخش بۆ دەرچێ هەمووی ئاسانە ئەنجا گەیاندنی تۆپمان بۆ دەرچوو. لە ژمارەیەکەوە هەمانە هەتاوەکو ژمارە سەر بە دڵی خۆت ژمارەیەک هەڵبژێری یەکێک لە بۆریەکان تۆپەکە ئەگەیەنێ بە گۆزەکە جا با بزانین خۆت و بەختی خۆت کام ژمارەی هەڵبژێری تیا بێت یاخود نا. بەس داتەوە جارێ نەهاتۆتە لای من. ڕاستەکەی پێویستە کە دایبنێین کەواتە ئەبێ چی بکەین بۆی کە بێت ئەوێ بڵێین ئەی نایڵێیت؟ بەڵام جارێ نەهاتۆتە بەردەم شاشەکە با بێت. سێرکە لە پشتی منەوەیە سێرکە ئەها من لێرەم ئەوەتانە ئەی بینیت نەخێر ئەتۆ منە بینیت لێرە لە بەرنامەی ژیری دیاری بەڵێ ئێ سێرکە ها لە پشتەوە چەرخەکەمان لابردووە بڕگەکەمان داناوە یەک دوو سێ چوار پێنج شەش زۆر چاک کام ژمارەیە هەڵەبژێریت ئەتوانی تەنها یەک ژمارە بڵێ ئیتر یان تایە بێت یاخود تای نابێت بەڵێ ژمارە چەند گیان ئەتوانی هاوکاریم کەی جارێکی گوێزەکانم بۆ دەرچوو من نەمبردەوە ئەتوانی ئەم جارە هاوکاریم کەی بۆی بتوانم بیبەمەوە تۆ تا ئیسە براوە نەبوویت؟ نەخێر. ئاه دووەم جاریشێتی و براوەش نەبووە. سێرکە خۆت ژمارەیەک بڵێ. با بزانین چییە بێ ژمارەکە ئیشەڵا براوە بیت من لێرەوە دوعای خێرت بۆ پشت بە خۆت بەستە خۆت بڕیار بە ئەتوانی ژمارەیەک ژمارە سێ هەڵبژێر ژمارە سێ ژمارە سێ جوانترین ژمارە ئافرم کە ئەو ژمارەیەت هەڵبژار زۆر باش کرد با بڕۆینە لای ژمارە سێ یەک دوو سێ. تۆپڵەکانتان هەر بژیت ژمارێکی زۆر باشی دیاری کردەوە چۆن بوو قادرەکەڵ هاوڕێ جوانەکەم ئاگاداری خۆت بە خۆشمەوێی بای بای بای. بەڵێ خۆشەویستانم ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0770 یاخود 0751 849 0313 کاڵێمان لەگەڵە ئەلو. دادەتەوە چۆنی؟ چۆنی کاڵێ تۆ چۆنی؟ تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر باشم ئەوە چییە تۆ چۆنێکەت وەکو من وت چۆنی؟ بەس تۆ زۆر خۆشتر بوو ئەزانی ئادی دووباری کەرەوە. چۆنی دادەتەوە؟ قوربانێ بە من زۆر باشم دڵ و باسی تۆ تۆ باشی؟ منیش زۆر باشم. یاخوا هەمیشە باش بی لە کوێ لەگەڵمانای ئادی پێم بڵێ. لە ئەم شازور یا مەڕی تازە. خۆشحاڵین ئەی چەند ساڵیت؟ حەوت ساڵم. ئەی یەخوا تەمەن درێژ بی. باشە وەرە با یاری ڕەنگەکان کەین. حەزم لە ڕەنگەکانە. منیش زۆرم حەز لە ڕەنگەکانە. من زۆر زۆرم حەز لە ڕەنگەکانە تۆش زۆر زۆرە حەز لە ڕەنگەکانە بۆیە پێکەوە یاری ڕەنگەکانەکەین. من ڕەنگێک پێڵم تۆ نمونەیەکم پێڵێی ئەنجا بزانم ئەتوانی سێ ڕەنگ بڵێم و وەڵامی ڕاستمان پێ بڵێ بۆ نمونە ڕەنگی شین. شین. وەکو ئاسمان. ئافەرم. ئەی ڕەنگی سوور. گوڵی سوور. گوڵی سوور وەکو خۆت. ئەی ڕەنگی سەوز. ڕەنگی سەوز وەکو تەنورەکەی تۆ. بەڕاستە وەڵا ئافەرم چەپڵەیەکی بەهێز. هەر بژی هاوڕێ جوانەکەم. ئینجا پێم بڵێ گۆرانییەک شتێکی خۆشمان پێشکەشەکەی یان بڕۆینە لای چرخەکەمان یان من بۆت بڵێم کامیان؟ گۆرانی. گۆرانی کاممان من یان تۆ؟ ئەمن. تۆی زانی گۆرانی بڵێی؟ ئا. کەواتە ئەوەی زانێ با بڵێن یەک دوو سێ. ئێ. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەردایە. لە ماڵی سمۆرە خانە تەقەی دەردایە. بیکەنەوە. تەق تەق تەق. کێوە؟ من داپیرم ڕۆڵە گیان بۆم هێناوی شتێکی جوان دەی بیکەوە بە قوربان دەنگی دیارای پێبا بڕۆ ڕێوی تەوەکەل بات داداشمان نایەتەوە دەرگاکە ناکەینەوە. هەر بژی چەپڵێکی بەهێز. دەنگت خۆش زۆر سوپاس بۆ ئەو گۆرانیە خۆشەت کە پێشکەشی ئێمەت کرد پێشکەشی بینەرەکانیشمانە کرد. با بڕۆینە لای چەرخەکەمان و بڵێین یەک دوو سێ و بزانین چیمان بۆ دەرەچێت. باش. یە. دوو سێ. سێ چوار. ترسام تا دە بژمێریت. دۆزینەوەی بووکەڵەکان هەریەینەوە ئێرە. ئینجا ئەم بڕگەیەمان زۆر ئاسانە. سەرەتا بوکەڵەیەک دیارییەکەی، پێکەوە بەدوای بوکەڵەکەی ترا ئەگەڕێین کە هاوشێوەی ئەوە و ون بووە لێی. باش. ژمارە چەند هەڵەبژێریت؟ چوار. چوار. کەواتە با بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. ئەزانن چیمان بۆ دەرچوو؟ ئەیبینن؟ ورچەکەمان بۆ دەرچوو. ورچەکان؟ ورچە سپێکە، ئەها ئەوەی کە زۆر گەورەیە و ئینجا حەزی لە بەفر و سەرمایە و ئینجا ڕەنگی سپییە. ئینجا ئەها ملپێچێکی ملپێچێکی سەوزی لە ملایە و کڵاوێکیشی لەسەرە. بینیوتە؟ ئەزانیت؟ کاتە سێکە ئەوەتانە ئەوەتانە ئەجا ئێستا کە زانیت کامەیە ئەبێ بە دوای بگەڕین بزانین ئەوەی تر لەکوێیە پێمان بڵێ لەکوێ ئەوەی تر ڕەنگی چۆنە؟ ئەوەی تریش هەمان ڕەنگە هەمان شێوەیە هەمان ملپێچی لە ملایە ئەوی ژەر حەزی لە سەرمایە هەر حەزی لە بەفرە ژمارەیەکی ترمان پێ بڵێ. ژمارە نۆ. نۆ؟ ئەوە لە کوایە ژمارە نۆ؟ ئاخۆ نیمانە ژمارە نۆ. ژمارە پێنج. ژمارە پێنج؟ ژمارە پێنج ژمارەیە هاوڕێیان هەمانە هەمان. یەک. بۆ هەستەکەم ژمارە پێنج خازە قۆزی تیا. دوو سێ. چەند زیرەکم. سڵاو. ورچەکەمان نییە قازەکەمان لێرەیە با دایخەینەوە. تۆ نازانی ورچەکە لەکوێ؟ خێراکە خێراکە. دوو ژمارەی کەت ماوە. ژمارە چەند ژمارە چەند؟ ئەم، ژمارەیەکە لەم ژمارانەی ئێرە تۆ ئەڵێی ژمارە چەند؟ خێرا خێرا ژمارە چەند؟ ژمارە هەشت. یەک دوو سێ گوڵەکەی تایە یەک ژمارەت ماوە ئەزانی؟ یەک ژمارەت ماوە کۆتا چانس خێراکە یەک دوو سێ ژمارە چوار کردومانەتەوە خۆی ژمارە چوارە ئەم ژمارێک بڵێ تۆ ژمارە چەند ژمارە چەند خێرا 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 ژمارە یەک. ژمارە یەک ژمارە یەک ناکرێتەوە ژمارەێکی تر بڵێ. ژمارە سێ یەک. چەند شەش شەش. یەک دوو سێ. با بزانین چی تایە سێ قازە قۆزە بەداخەوە داوای لێبوردنەکەین بەداخەوە بەڵام ڕۆژێکی تر چاوەڕێتین بۆ ئەوەی کە دووبارە پەیوەندیمان پێوە بکەیت و براوە بوویت براوە بیت زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی زۆرمان خۆشەی ئاگاداری خۆت بە خواحافیز منە بێ ماڵاوایی بکەم ئەڵێن بەرنامەکەت کۆتایی پێهاتوە.